اما لفراغکی لفراغکین لە شێوەیەك لە شێوەکان کە نازانین چۆن دەرچێک دۆزینەوە بۆ ئەمە ئەگەر دوجار هەرێمی کوردستان خاوەنی دەستوور بێ وەک وتم فترەی زەمەنی تیایە بۆ پێگەنانی حکومەت و بۆ ئیعادەی انتخابات لەبەرەوەی دەستوورمان نیە لە ئێستاە ئێمە کەوتونەتە بەر ئەم بۆشاییە یاسایی و کارگێڕیە پێکنێنانی حکومەت هۆکارەکەی جیاوازی سیاسی نییە لە داشنەوەی بەرنامەی سیاسی ئابووری وە گوتم ئەی حکومەت خەڵک بێهیوا بووە بۆەوەی کە دەزانێەوە تا ڕادەیەکیش دڵنیا بۆتەوە لەوەی کە ئەمە دواخستنی حکومەت شەڕی پۆستە و هەندێ لانی سیاسی دایانەوێت زۆرترین چەنگ لە پۆستەکانی حکوومەتی هەرێم وەرگێن و بگرن و بەکاری بێنن بۆ بەرژۆندی حیزبەکانی بەداخەوە.